ڕاهێنانی بیرەوەریە بۆ بناوانی کە کێشیان هەیە لە ڕووی بیرەوەریەوە و ئەو کەرستانی کە لەم ڕاهێنانە بەکارێنین هەوڵمان داوە ئەو کەرستانە بێت کە لەناو هەموو ماڵێکا هەیە و هەموو ئەو پێداویستانە بێت کە ئێمە لە ژیانی ڕۆتیناتی ڕۆژانی خۆمانە بەکاری دێنین و کەرستەکان زۆر ساندن هەریەکە لەلایەن خۆمان و لە ماوەی ماتوانین ئەم کەرستانە دروستکەین وە بە چەندین شێوەی دیژە توانین بەکاریان بێن. کەرستەکان شتی زۆر ساادن کەرستەکان ئەمانن زوام ئەم پەرداخانە پەرداخی چایە لە هەندێشون پەرداخی سەفەریە بەکاری دێنن. ئێوە دەتوانن ئێوە چەندانەیەک لە ماوە بەکار بێنن لەمانە سوودی لێوە بگرن بۆ ئەو ڕاهێنانەی کە ئێستا ئێمە ئەیکەین و چەندین ڕاهێنانی تریشی پێکرێت. بەڵام ئێمە لێرە ئەوەی دەرفەت هەبێت لەم کورتە ڤیدۆیە چەند ڕاهێنانێکە ئێمە بەم کەرستانە هەوڵەین ئەنجامی بدەین بۆ ڕاهێنانی بیرەوەی. ئێستا با دەستکەین بە ڕاهێنانەکەمان. ئەو کەرستانە کە باسمان کرد ئەم پەرداخەکان بوو و لەگەڵ ئەوە پارچەیەک لێ نسمان هەیە. پارچەیەک لێ نس ئێوە توانن شتی بەسی تریش بەکار بێنن، ئەتوانن دەنگێن و قوڵ بێ، ئەتوانن مرویەک بێ، ئەتوانن هەر کەرستەیەکی تر بێت. بەڵام بە مەرجێک ئەو کەرستی کە بەکارهێنی ناڵەکە پێشتر شارەزایی هەبێت دەبەر زانیاری هەبێت. بۆ نمونە ئێمە ئەم کەرستی کە پێم ئەمانی کەلامانە مناڵەکەمان ئەزانێت پەرداخت چیە و ئەزانێت ڕەنگەکان چییە، ئەزانێت ئەمە زەردە، ئەمە سەوزە، ئەمە ڕەشە و ئەزانێت کلێنس چییە. ئەم زانیاری سەرەتایانە زۆر گرنگە بۆ ئەو ڕاهێنانی کە تۆ ئیکی چۆن ئەگەر مناڵەکە هەر یەک کێشەیەکی هەبێت لە هەر یەک لەم خاڵانە ئەوە کێشەی بۆ دروزەکە و لانەیە نەتوانێت وە پێویست ئەوەی کە تۆ بێئێڵیت تێبگەینی یان جا بدباتەوە و لەوانەیە هەندێک کاتیش تۆ تێنەگی نەزانی کێشەکەی لە چیە، بۆیە پێویستە بە مەراحیل ئەم مەرحەلانە پێشتر فێر بووبێت. سا ئەم کەرەسەمان هەیە کاکە دانیێڵ باش سەیری ئەمان بکە. ئەمە چ ڕەنگە؟ زەردە، ئەفەر. ئەمە چ ڕەنگە؟ سەوز، ڕەش، سوور، هەلبژی، شین، قاوەیی. قاوەیی، باشە. ئەمانە چین؟ ئەمانە؟ ناویان چین؟ ئەمە چیە؟ پەرداخە. ئافەر. ئەمە چیە؟ کلێنسە. ئافەر. باش کاکە دانیێڵ کلێنسەکەمان بۆ شاریتەوە؟ حەزم لە چ ڕەنگەکە بکەرم؟ فەرم سوور. باشە. کە ناو سوورەکەەوە؟ دەست خۆش، دەست خۆش. کلێنسەکەمان لە ناو سوورەکەیە دانە. ئافەر، دەست خۆش. زێرکەتە کاکە دانیێڵ. زینەکە ئەمجاراش کلێنسەکەمان بۆ شارەوە. بەڵێ ڕەنگی شینە. باشە، بیکە ناو شینەوەهەرگژی. باش کلێنسەکەمان لەکوێ دانا؟ لە ناو ڕەنگی شین. باشە. چیرەکە؟ چیرەکە کاکە دانیێڵ؟ باشە. ئافەرم، دەست خۆش. دەست خۆش. باشیمان لە پێشتر ڕاهێنانەکەمان کرد بە پەرداخانە، ئەو پەرداخانە بوو کە ڕەنگمان کردبوو وەکو ئەبینن من لێرە پەرداخەکە بنی پەرداخەکەم بە بۆی سوور یا بە خۆت بە بۆی شین یا بە سەوز ئەم ڕەنگانە ڕەنگ کردووە. ئەمە بۆ ئەوەیە منداڵەکە زیاتر بتوانێت تەرکیز بکات ئەو شتەی ئەو کلێنسی کە ئەم ئیشارێتەوە بزانێت لەکوێ بیشارەوە، یارمەتی با بۆ ئەوەی باشتر بیرکاتەوە، یارمەتی با بۆ ئەوەی ئاسانتر ئەو شتێک ئەمانەی بیدۆزێتەوە و لە بینەوەریە بمێنێتەوە. بەڵام ئەم مەرحەلەی کە بینیمان بۆ نمونە کاکەدانە دەستی خۆش بێ زۆر بە جوانی ڕاهێنانەکەی بەسەرکەوتی بۆ ئەنجام دەین، ئەوش بەهۆی ئەو ئاستی خۆیەتی کە زۆر باشە لە ناسینی ڕەنگەکان، پەرداخەکان و هەموو ئەو کەلوپەلانەی ئێمە لەم ڕاهێنانە بەکارمانهێنان. بەڵام ئەتوانین ئێمە ئەم خۆناغانە وردە وردە چختر بینەوەتیە پرۆسەستری بکەین بۆ بەهێزکردنی لایەنی بیرەوەریمان.
چون همان ام پرداخانی که بکار من هینا ام رنگ بانکت دینین کمال پرداخی تد که رنگ نکرده و حتی هیچ رنگی که لسر نبید بکو ام پرداخانی که ام بکار من هینا و خالی کتر که پیویست اماجی بکنم گرینگ جماری پرداخه کن بونمونه هنده مناطقه لوانه پرز بید نتوانه بونمونه کاتی کشتی بو اشاری تو لنا کمال پرداخی زورا پرستر بید بتوانی بیری که تو با مدازه تو با کارت تو بتوانی پرداختانی با کم تکید با نمون لبتی شش پرداخت بتوانی سه پرداخت بید یا خود دو پرداخت بید به پی استی منالکت تو او کارت اتوانی خود استفی دیاری بید بلام ایمان لیره حول این همان جماری او پرداختانه بید که پیشتر بکر ماهینا بلام ببیر بکر هینانی رنگ وقتا ام مرحله ایست در ایمان دستی پیه که برستره در مرحله کانی پیشتر برستره لوی که رنگی تیار بود چکه ام رنگانا وکو یا یارمتیده ریک داره که بود بو دوزینوی اوشته یا خود بو یارمتیدانی بیروری و غزم کرمی اوشتی که لمشکیتی ایسا اما رانکان ده بین ده سکیر با بناهی دومی راه نانه کمان استا لم قناقه ها من او کلینسا این بکر که دنیا بو من باش دوزیت و خوشی بو من شاید فرم دانیال، ابزنین حزت لکن برداخه باش، اما انا رنگی لسه نیه، دانیال ما سپیه، سپی، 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 سپی و اتا رنگی کنی تری لسه نیه، باش آنه؟ یا بده بابا وانزو، شاید تو؟ رنگی نه، رنگی لسه نیه، بیال زنین حزت لکن برداخه انا انجا را سپی باش، ای که نام برداخه و که دانیال حزیده هم برداخه، باش دانیال اگر دیا آفرین چون سیدی که اگر دیا آفرین پیانسا که من به چوه یا پیانسا که باله بودم لیره یا سیدی که نوالا لیره نبو لیره نبو خیر لیره نبو چوار نبود؟ چوار؟ اوه؟ لیره ایم؟ باشه دنیای او لیره نبود باشه باشه این لیره ایم؟ نوان لیره نبود چوه بود؟ خیلی بود؟ باشه افرم دست خوش اینه دستی؟ افرم دست خوش